تیرۆر و کردەوە تیرۆریستیەکانە ناوچەدابڕاوەکانی هەرێمی کوردستان بۆ تەهەوێنی دروستبوونی دەیان چیرۆکی پڕ لە تراژیدیا. خاتو بشرا عەبدوڵای تەمەن 24 ساڵ یەکێکە لە قوربانیەکانی تیرۆر کە لە سنووری شارەدەی سادەی سەر بە شاوشکەی خانەقین مێردەکەی لەلایەن گروپە تیرۆریستیەکانەوە کوژراوە و خۆشی کەمەندان بووە. ئەو دەیان مەرگەساتی دیکەی بەسەرداهاتووە. ئەو قوربانی تیرۆر دڵۆپێک لە دەریای نەهامەتیەکانی بۆ کەناڵی ڕێگا دەگێڕێتەوە. مردم 2003 کوژیا لە شەڕینی ئەم عینی داعش و ئونە ئیسا بووە داعش و سادا عیش نەو قاعیدە بوو دەولە ئەسلامیە بوو کوژرا لە ناو کۆڵانە ناو ئاواییە ناو دێکەمانە دی سعدیە ڕبیعە مناڵەکانم مناڵەکانمیش چون بۆ ڕاو دوانیان چو بۆ ڕاو هەردوو کوڕەکەم چون بۆ ڕاو یەکێکیان کوژیا یەکێکیان گورچلە ئیسە بڕیاوە سۆندێکی ئەم جازگیشی ئەمەلیاتە کیسەی بۆ دانریا ئەوە ئیساکە لە خەسەخانەیە حالێن خۆی و براکەی ئەو براکەی کەی خاتوو بشرا بە قورگی پڕ لە گریانەوە بەردەوامە لە گێڕانەوەی مەرگەساتەکانی ژیانی یەکم جار پارچە لێندا ئەن قومبەلە قەل لە قەسبە لە سعدیە لە دێکەی خۆمانە ئەم پامە و ئەم پامەم زامار بوو زامارێکە و دەسم و ئەمرامە ئن بوو لە دوای ئەوە ساڵێکی پێچوو لە خۆی وە لە پڕا زامارەکە بۆ خۆی ئەمەکەی ترم شەکرەیە هیچی نییە بەس بەڵام ئەمەم ئازا و هیچینەوە لە پڕێگە بۆ خۆی بڕیان لە خەسەخانەی شۆڕش هاچوێ ناکەم ئەمەکە لە ڕایخواوەکە لە ڕێخوا خاتە سەر عەرەبانەکە ئیسە وەختی ئەم تێر نەماڵۆ گەرەکەەوە سێ کەس چوار کەس بم تێر نەماڵۆ بڕوا بکە دەکەڕە دامەتە عەرزە خاتوو کەوسەر کە خوشکی خاتوو بشرایە داوای لێکردین کە وێنەی ڕوخساری بڵاو نەکەینەوە بەڵام تکاشی کرد کە بەدەنگ داوا لە حکوومەتی هەرێمی کوردستان و چاکەکاران بکە کە ئاوڕی جددی لە خوشکە بێلانەکەی بدەنەوە لەو کاتەوە کە کوڕەکەی لە دەستداوە و لە مێردەکەی لە دەستداوە و کوڕەکەی سەقەت بووە ئیتر لە لای ئەم کەسەکەی و لای ئەو کەسەکەیە و خەڵکی یارمەتی ئەدا و زۆربەی خەڵکیش بەزەی پیاتێ لە بەرەو قاچێکی نییە چاوی لە دەستداوە بە نیوە دووبارە بینەوە سەر قسەیەک هەندێک نەخۆشی هەیە ناتوانێت عیلاجوش بکڕێ پێویستە هاوکاری بکرێ پێویستە خەڵکی یارمەتی بدا لەلایەنی خێرخوازانەوە ئەمری یا ئەمێنێکێ هیچ نەگەم نییە خاتوو بشرا عەبدوڵا تەمەنی نزیک بۆتەوە لە نیوسەدا ئەو زیاتر لە 14 ساڵە بەهۆی کردەوە تیرۆریستیەکانەوە لە سنووری سادیە بەخێوکەری منداڵەکانی یاخود باوکی منداڵەکانی شەهید بوو خۆشی بە بۆمبی تیرۆریستان کەمەندان بووە و قاچێکی لەدەستداوە ئێستا پاشماوەی تەمەنی لە ماڵی خزم و کەسوکاری خوشەکانی بەسەردەبا و هەندێک جاریش بۆ پەیداکردنی پاروەنانێک ناچار دەبێت وەکو خۆی دەڵێت دەستپان کاتەوە ئەو خوازیارە کە بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستان و خەڵکانی مرۆڤ دۆست فریایی بکەون بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان